لە دەستپێکی خولی نایابی کوردستان و لە یەکەم یاری لە ناو یاریگا واندەرانی یانەی چوارقوڕنە میوانداری هەولێری کرد و یارەکەش بە یەکسانی هەردوولا کۆتایی هات. لە یەکەم یاریی خولی نایابی کوردستاندا لە ناو یاریگا و هاندەرانیدا یانەی چوارقوڕنە میوانداری هەولێری کرد و یەکسان بوون. لە سەرەتای یارییەکەدا هەردوولا بە هێرشبردن دەستیان پێکرد و دەیانویست دەستپێشخەری بکەن. لە گێمی یەکەمی یارییەکەدا هەردوولا چەندین هێرشی یەک لە دوای یەکیان کردە سەر گۆڵی یەکتر، بەڵام هەوڵەکانیان بێ ئاکام بوو. گێمی یەکەم بە یەکسانی و بەبێ گۆڵ بۆ هەردوولا کۆتایی هات. لە گێمی دووەمدا یاریزانانی هەردوولا بە ئاستی هاوشێوە دەبیندران. لە خولەکی 67 ی یارییەکەدا هۆگر حسێن گۆڵێکی بۆ هەولێر تۆمارکرد و پێشکەوتن. هەوڵەکانی یاریزانانی چوارقوڕنە بۆ یەکسانکردنەوەی یارییەکە بەردەوام بوو، پێش کۆتایی یارییەکە لە خولەکی 92 لە کاتی زیادکراودا سروشت حسێن گۆڵێکی بەنرخی بۆ چوارقوڕنە تۆمارکرد و یارییەکەی یەکسانکردەوە. تا کۆتایی یارییەکەش ئەنجامەکە بەم شێوەیە مایەوە و با گۆڵێک بۆ هەردوولا کۆتایی پێهات. بێگومان بە ئەنجامی یاریەکە ڕازی بووین، هەرچەندە بردنەوە لە دەست خۆمان بوو، بەڵام لە خولەکەکانی ئەخیری بە هەڵەیەکی با بڵێین گۆلپارێز گۆلی یەکسانبوونمان خوارد. دەستپێکی خولەکە ئەوسا جیاوازتر دەبینم بە بوونی ئەو بینەرە، ئەو جەماوەرە پڕ جۆش و خرۆشای چارقورنە و ڕانیە کە دەبینین دوێنێش بە هەمان شێوە بە هەست دەکەین لە ئێستاوە خولەکە جیاوازترە. بە ئاستی یاریزانەکانی خۆشمان زۆر ڕازی بوون، یاریەکی باشیان کرد، هەرچەندە دەستپێکی خول بۆ هەموو تیپەک و بۆ هەموو یانەیە قورسە. بۆ ئەمڕۆ لە یەکەم یاریمان دەخورین یاب دەتوان بڵێم ئێمە لە ئەنجامەکە ڕازی نەبووین، بەڵام لە هەموو دنیادا تۆپی پێ وایە یاری یەکەم بۆ هەردوولا زۆر زۆر قورسە تا دەکەوێ ناو کەشی دەوریەوە سترێجێک بە یاریزانەکانی هەردوو لاوە دیار دەبێ، بەڵام دەتوان بڵێم وەک ئەنجام ڕاستی ئێمە دڵگرانی لە ئەنجامەکە لە چاو تموعی ئێمەدا نەبوو، بەڵام ئیشەڵڵا لە یاری داهاتوو بەڵێنیان پێ دەدەین قەرەبووی ئەم تەعادولەی ئەمڕۆ بکەینەوە. یانەی چوارقوڕنە لە یەکەم یاری خۆیدا لە خولی نایابی کوردستان لەناو یاریگا و هاندەرانیدا نەیتوانی سەرکەوتن بەدەست بهێنێت و تەنیا خاڵێکی بەدەست هێنا. یانەی هەولێری میوانیش یەکەم یاری خۆی بە یەکسانی کۆتایی پێهێنا و بە خاڵێک رازی بوون. رێناس ئەرسەلان، کەناڵی پەیام، ناحیەی چوارقوڕنە.